مامۆستا مشێتەخانەی ساڵهای ساڵە خزمەتی هونەری کوردی دەکات کە جێپەنجەی دیارە بەڕاستی لە هونەری ڕەسەنی کوردی. کاکە باویلی خۆشەویست هاتۆ کاکە هەڵمەت مەنتەق مسەوەری بەڕێز و سەرکەوتوو کە پێیز بۆ ناکەنی بێنین ئەویش جێپەنجەی دیارە لە خزمەتی هونەری کوردی. دەمانەوێت یەک دوو گۆرانی بۆ کاک شاخەوانی بەڕێز و خۆشەویست، کاک شاخەوانی سعید بەگی هەتاڵاتی فەڕەنسەی لەگەڵ کاکێنشی خۆشەویست کاکێنش ئەسۆ بەزەربی کاکە باویل و باڵەبانە خۆشەکەی کامیشی تاخانە لازانیش وەک لە ئەنگلیشی هونەر یاد لەو دانە دەکات. فەرموو کاکە میشیل و کاکە باویل فەرموون. شوفوا شنقا أمير نبلينا بودا أتنجار الله ببريه
نوشا خوش بمشي تقاني بيزنا كمطاني ما مستكر مصاني لجا بارتي نسروا لجا بارتي نسروا لهي رسلماني يزكا زوايلي نادا مقام سوري وكاني يادي كاك شخواني بندا بندان دادني حتى نشت خارجي بندا بندان دادني قرمض اليادي لكم ديرهم لكردستاني سيرو خيلان